بەڕێزان و خۆشویستان لێ دەباسی گەورەترین کێشاکەین لە ئایفۆنە کە زۆر جار کۆنیە کرد نابی و پاسوەردی وایفایەکە لێی ئەمە ئەنووسرێت یان ئەم شێوەی ئەنووسرێت هەنگاو بە هەنگاو هەموو ڕێگاکان ئینشاءاڵڵا باس دەکەین سەرەتا پارە یەکەم ڕێگاوە دەست پێ بکەین جیهازی وایفایەکە دەتوانی بیکوژێنیتەوە راوتەرەکە ئەوەی کە پێوی کۆنێکتیڤی بیکوژێنیتەوە پاشان یان لێرە وایفایەکەت فۆرگێت پاسوەرد بکەیت پاشان ئەمە ڕێگای دووەم چی ئەکەین ئایرپلان ئەمە بۆ ماوەی سی چرکە ئیش پێ ئەکەین ئانی مۆبایلەکەمان هیچ شەبەکەیەکی نەمێنێ ئەمە ئەکەین پاشان بە ماوەی سی چرکە ئەوەش کە ئیشمان پێکردەوە ئەنجا ئەتوانین چی بکەین سەیری ئەم دوو ڕێگایە ئەکەین لێرە ئاسکت و جۆین ئەبێ نۆتیفای بێت لەگەڵ ئۆتۆ جۆین هۆتسپۆت ئەبێ ئاسکت و جۆین بێ ئەم دوو بەشە بێ بەم شێوەیە بێت پاشان کە ئەوەشمان کرد ئەبێ ئەچینە سەر ئەم عەلامەتی ئای لێرە ئەتوانین ئەمە بکەین بە ئۆن بەڵام بیکەین بە ئۆف ئەگەر سەوز ئەتوانین بیکەی بە ئۆف بزانین چاک نابێ پاشان لێرە ئەتوانین ئەمەش بکەی بە سەوز ئەمانە تاقیکەوە ئەمە بکە بە ئۆف ئەمەش بکە بە سەوز ئەگە ئەمانەش چاک نەبوو ڕێگاکانی تر ئەگرینە بەر سەرەتا ئەچین چی ئەکەین ئەچینە بەشی جەنەرال پاشان ئەچینە بەشی شەتداون لێرە مۆبایلەکەمان شەتداون ئەکەین بە ماوەی دەچرکەیەک بێ ئیتر دوای مۆبایلەکەمان هەڵەکەینەوە پاشان دێنە سەر بەشی هەر لە بەشی جەنەرال دەیت تایم ئەبێ بزانین بەم شێوەیەە ئەمەیان سەر ئۆتۆماتیکی سەوزە بەغدادە پاشان ئەم ڕێگایە دوای ئەوە ئەچینە سەر بەشی وی پی ئێن بزانین لێرە ئەگەر وی پی ئێنەکە ئەگەر هیچ وی پی ئێن یان شتێک کرابەوە لێرە ئۆفیەکەین یانی نابێت کۆنێکتی هیچ ببێت پاش ئەم ڕێگایانش ئەچینە بەشی سۆفتوێر ئەپدەیت بزانین ئەپدەیتی تازەمان بۆ ناهاتووە ئەگەر بۆمان هاتبوو ئەپدەیتەکەین پاش ئەم ڕێگایانە ڕێگایەکانی تر ئەگرینە بەر ئەچینە بەشی پریڤەیسی ئەمە پریڤەیسی پاشان لێرەدا لۆکەیشن سێڤایس ئەکەین بە ئۆن لۆکەیشن سێڤایس ئەکەین بە ئۆن لێرەدا دێنە سەر بەشی سیستەم سێڤایسس سەیر ئەکەین ئەگەر لێرە بەتابەتی ئەمە نێتوەرک وایە لێ سەوز نەبوو ئەکەین بە سەوز پاشان ئەمە ئەگەر کرابەوە دایەخەین ئەگەر کرابەوە تر ئەم ڕێگایانە هەموو ئەگرینە بەر پاشان ئەچینەوە بەشی جەنەرال ئەچینە بەشی جەنەرال ئەچینە بەشی ڕیسێت پاشان لێرەدا ئەم دوو بەشە ئەتوانین ڕیسێت ئۆڵ سێتینگ لەگەڵ ڕیسێت نێتوەرک سێتینگ ئەم دوو بەشە ئەتوانین فۆرمات بکەین ئەمەیان بۆچی باشە هەموو نێتوەرک بەشی نێتوەرکە سێت سەر شەریکە ئەمەش هەموو سێتینگت ئیتر پاش ئەم ڕێگایانە ڕێگایەکی تر ئەگرینە بەر ئەویش پێی ئەڵێن فۆرس ڕیستارت ئەم بەشە ئەمە بۆچی باشە مۆبایلەکەت لە جەنبوون وانە پارێزێ بۆ نمونە هەر ئای پێی ئەڵێن فۆرس ڕیستارت هەر ئایفۆنەوە بە شێوەیەک ئەکرێ بۆ نمونە ئایفۆن حەوت و حەوت پلەس دەست ئەنەی بەسەر دوگمەی پاوەر و سەوت کەمکردن تا دەچرکەیەک عەلامەتی لۆگۆی ئەپڵ دێتە پێشەوەی تر مۆبایلەکە ئەکوژێتەوە و هەڵەبێتەوە تێ هەر مۆبایلەوە بە شێوەیەکە ئەمانەشمان کرد ڕێگایەکی تریشیان ئەچینە سێتینگ ئازار لێرەدا چی ئەکەین ناوی خەتەکەمان هەر شتێک بێ ئینووسین بۆ نمونە ڕاوێژە ڕێک ناوی خەتەکەمان چۆنە لێرە ئەمە WA ئەمە بێ CM دانە بێ پاشان لێرەدا پاسوەردی خەتەکەمان ئەنووسین و جۆین ئەکەین بەس ڕێک ئەبێ ناوەکەی وەک خۆی بینووسین ئی وایفایەکەمان جۆین ئەکەین جۆین ئەبێت هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایکتان